بینەرانی بەرنامەی دەتوانم سڵاوتان لێبێت. خۆشحاڵین لە بەرنامەیەکی دیکەدا و لە دەتوانم لە شوێنێکی دیکەدا لەگەڵ خاوەن پێداویستێکی دیکەی دەبینەوە میوانی ماڵەکانتان. بەرنامەی ئەمجارەمان بەرنامەیەکە تایبەتتر لە بەرنامەکانی دیکە. میوانداری یەکێک لەو خاوەن پێداویستی تایبەتانەمان کردووە کە بەشێکی جەستەی وەکو پێویست کار ناکە، لە هەمان کاتدا لە ناو سەنتەری پارێزگای سلێمانی لەم بازاڕەدا پشت و تواناکانی خۆی دەبەستێ و لە ڕێگەی فرۆشتنی کارتی مۆبایلەوە بژێوی ژیانی بۆ خۆی و خێزانەکەی دابین دەکات. میوانی ئەمجارەمان کاک ئاوارەیە کە ئێستا لە تەنیشت منەوە وەستاوە. دیارە ئێستا کاتی ڕێپێدان بۆ عارەبانەکەی لێرە ماوە کاتی تەواو بێت، ئێمە دەچین بەیەکەوە عارەبانەکەی دێنین و دەست دەکەین بە بەرنامەکەمان. لەگەڵماندا بن، بینەری تواناکانی کاک ئاوارە بن، جیاوازتر لە پیشەکەی پیشەیەکی تریشی هەیە بە ئێوەی دەناسێنین. فەرموون ئێوە بەرنامەی دەتوانم بینەرمان بن. کاک ئاوارە سوپاس بۆ ئامادەبوونت لە بەرنامەکەی ئێمەدا. دیارە ئێمە دەمانەوێت ئەمڕۆ تواناکانی تۆ پیشان دەین لە بەرنامەی دەتوانمدا. دەمەوێت سەرەتا ناساندنێکی خۆت بۆ بکەین. کاک ئاوارە کێیە، کێ لە دایک بووە؟ نام ئاوارە، ئاوارە مەحموود مەسعود، ماڵی 2500 5 لە زێدمانی لە دایک بووم. لێرە گەورە بووم، نزیکی 20 ساڵە لەم ناوە ئیشەکەم. دەشت ساغ بێ کاک ئاوارە. دیارە ئێستا ئێمە چین عەرەبانەکە دێنین بۆ شوێنی ئیشەکە. بەڵێ. تۆ هەموو ڕۆژێ دەبێ ئەمە پیشەیە دووبارە کەیتەوە؟ هەموو ڕۆژێک ئەمە بەرامن ژیانە، هەموو ڕۆژێک ئەمە ئیشی منە. بەڵێ. هەموو ئیشێکم گرتووە، هەموو ئیشێک. تەنانەت بەیاغیم گرتووە، عەلاکەم فرۆشتووە، کرێکارم گرتووە، عەمالم گرتووە، هەمووم گرتووە، هیچم نییە، عەیب نییە بەلای منەوە. یانە بسمە بەنایەوە. کاک ئاوارە ئەوە هەموو ڕۆژ ئەم قورسیەتە بۆ تۆ قورس نییە بۆ جەستەی تۆ پاڵنانی؟ ئەخێر براگە جوانەکەم، ژیانەکە وایە، ژیان ژیانەکە نەبێ نابێ، وانە؟ مناڵەکانت گەورەن یان بچووکن؟ دوانم هەیە، دوو کچم هەیە، دانەکان 3 ساڵە، دانەیە بێت بە 3 ساڵ، دانەیەکیشان 7 ساڵە. کاک ئاوارە بە دیاریکراوی چەند ساڵە لەسەر ئەم شەقامە ئەم ئیشە دەکات؟ بە دیاریکراوی لە 2000 و لەم ناو لە 2000 تەوری 20 ساڵە ئیشەکەم، 20 ساڵی لێکە ئیشەکەم. دیارە ئێستا پیشی سەرەکیت کارت فرۆشتنە، لەگەڵ ئەوەشدا عەرەبانەیەکت دانا و شتی لەسەر ئەفرۆشی. 15 ساڵە بەلی کاتە فرۆشم. بەڵێ. ئێستا بێ کاتەکە بازاری نەماوە، ئینە کەمی بووە، ئێستا بۆ بۆنی ئەوە بۆ من دەری نایەنی، ماڵم منداڵم هەیە، عەرەبانەیەکیشم داناوە، لە دوای بەلەدی بدەوە بێ عەرەبانەکە بەکارێن. بەڵێ، واتە بژێوی ژیانی تۆ لەسەر ئەم عەرەبانەی و ئەم کارت فرۆشتنەیە؟ بەڵێ، هیچی کەم نییە. بەڵێ، ئەی پێداویستی ژیانت چۆنە؟ ئەمە پڕی دەکاتەوە بۆ تۆ؟ بۆ خوایە من بە هیچ بە هیچ جار وای نەوەڵە جار وای بەس سوپاس بۆ خوای گەورە، سوپاس بۆ عەلێکەم، بۆ براکانم، بۆ خزمەکانم نایەنن لە هیچ من کەم بێ. سوپاس بۆ خوا، بە تایبەتی براکانم زۆر زۆر هاوکاری منن، زۆر زۆر خزمەکانم، برادەرەکانم ئەم ناوە زۆر زۆر هاوکاری منەکەن، لەگەر من زۆر چاکن. بەڵێ، ئەی خانووی کرێدا یان خانووی خۆتە؟ بەڵێ، خانووی کرێم. بەڵێ، ماگەنە کرێی خانووش لە ڕێگەی ئەم عەرەبانەیەوە؟ بەڵێ، ماگەی 2 هەزارەیەم دێ لە مۆلیدە و ئەوانە. پێش ئەوەی بەرنامەکە دەست پێکەین بۆت باس کردم وتت جارێک عەرەبانەکەشت دزراوە دووبارە کردتەوە، ئەمە چۆن بوو؟ ماتۆرەکەم دزرا لەبەردەم ماڵی خۆمان بوو، تیام وەکو شەوان لە ماڵەوە ئیجرا دەکەم، بەیانی ئەچم بۆ نوێژی بەیانی بەرەو جەماعەت بچم، جێدەکەم ماتۆرەکەم لەبەردەم. بە دووەزارە ئینا لەبەردەم ماڵەوە نەمابوو. کامێرە و چیتمان لایەوە لەگەر برا گەورەکەم کاک ئاوات و کاک ئەنوار زۆر سوپاسیان ئەکەم ئەوان زۆر زۆر باشن لەگەر من. ژێرەکەم ماتۆرەکە نەماوە کابرا بە گامێرەکە دیارە لە شارەکە تا بچێت و ماتۆرەکە باتوە. کاک ئاوارە دەمەوێت سەرنجی تۆ بزانم لەسەر ئەو کەسانەی کە جەستەیەکی ساغیان هەیە بەڵام لە هەمان کاتدا لە ماڵەوە دانیشتوون یان بە جۆرە جۆرەکان خەریکی لە دەرگادانی ئەم و ئەو ڕات چییە لەسەر ئەم کەسانە بۆ بۆ خۆیان ئیش ناکەن؟ من ئەو گەنجانە بەلای منەوە مردوون بۆ نییە ئەژین مردوون ئەوانە غیرەتیان لوغاوە غیرەتیان نییە بە یەک دۆز ویژدانیان نییە بۆ هیچ ناکەن خوای گەورە دەستی ئاوەتی قاچی ئاوەتی مێزی کێکی چاکی ئاوەتی بۆ هیچ ناکە بۆ دەست لە مۆ ئەو با نەکاتەوە بۆ ئەی خەرک بە وشێکی ناشرینەوە بێناسیانەکە خوای گەورە دەست و قاچ و ئینیان ئاوەتی من ئەو دەبوو بەو گەنێدام بۆ ئینم ماڵ و منداری خۆم بەخێ بکەم عەرەبانێکم بێ بۆ خۆ دەزانێ عەرەبانەکەم چەنێ قورسە. ڕاستە قورسە بێگومان من لە کاتی پاڵنانە بۆم دەرکەوت کە قورسە. بەخوا ئەوە ئەمرۆ هیچی لەجێ نییە. بەڵێ ئەمە سووکیش بۆ ئێستا ئەوە سووکیش بووە. بەڵێ. بەخوا ماڵیم گوتووە یانی گوت چۆن نەتوانێ کاکە غیرەت ئەگەر ئەگەر غیرەت هەبێ هەمووی شێکەکە زیدی بێ عەیبێ هەیکە بەس هیوای هیچی بێ عەیب نییە ئیشی بۆ ناگرێ من برادەرم هەیە عەیبی نییە ئینی نییە دەچی لە مناڵیت ئاوارە دوێن لە جارم مەرێ بەقەلش ئەلێم ئەی بۆ هیچ ناگەی ئەلێ نەوەرە هیچ نییە ئەلێم چۆن هیچ نییە کاکە بچۆ بۆیاخیکە. کاک ئاوارە سەبارەت بە ئەم بەشەی کە جەستەت وەکو پێویست کار ناکا خاوەن پێداویستی تایبەتی ئەمە چۆن بۆ بە ڕوودا وات لێ هاتووە لە سکمانکیەوە وای؟ ئەمە نەوەڵا اللە دایک بوونەوە وایە بەڵێ. ئەمن ئەم لایم هیچ ناکە لە چێ 85 ی. جەستەت هیچ ناکا. بەڵێ هیچ ناکا. بەڵێ. بەس ئەمن دەچم قاچم ئیشەکە. بەڵێ. ئەوەندەی من بزانم جەنابت وابزانم شەوانە لە هۆڵی لەشجوانی یاری ئەکەی. بەڵێ لە هۆڵی لەشجوانی یاری ئەکەم. من زۆر زۆر سوپاسی مامۆستاکە ئەکەم خۆی براکانی مامۆستا بەمەن مامۆستا نەری کاک بەرەم کاک بەمەن زۆر زۆر هاوکاری من ئەکەن ماڵیان ئاوێ بێ زۆر زۆر منیان ئەنی منیان کردە ئەمرۆژە من یەکەم جار ئەم لایم بە ئاڵی چیا کرد بەس ئەو مازایەم گوتی ئاوارە جان وەرە بۆ یاری پیرەکەم. کاک ئاوارە دیارە ئێمە زیاتر درێژە بە بەرنامەکە دەدەین بەڵام لێرە زیاتر کاتت ناگرین چونکە ئێستا ئەزانی ئێمە گەرمەی بازاڕی تۆیە ئیشاڵڵا شەو لە شوێنی یاری لە ژوانەکە زیاتر درێژە بە بەرنامەکە دەدەین. دەمەوێ بزانم سەردەشت چۆن بوو بڕیاری ئەوەدا یاری لەش جوانی دەست پێکەی؟ وەڵا سەرەتای من لە 2012 بوو عەزم لێ بوو دوو جاراتم وامزانی بۆ من قورسە گوتم بۆچی قورسە ئیوەیە ئیوەیە لە مارۆ کەوتووە بۆچی ئەو هیچم تاقی ناکەمەوە ئیوەیە ئەتوو قاچی نییە چاوێکی نییە عەقڵی هیچ ناکە بۆ بۆ من بیر لە ئیشێکی کە نەکەمەوە لە خۆم ئیندیر بێ لە خوا بەجاوێ دەستم کرد بەم یارییەوە لە 2012 بەدوامم ئەو کاتە یاریم ناکرد ئەم لایم بەاڵ ئیشی ئەکرد. ئەم قاچەم دەوری ماگی دوو جووت قۆندەرەمە ددان قاچم ئەنووشە بە عەزێکەوە بەس ئەو کاتە هاتم بۆ ئێرە دەستم گرت بە یاری تۆزێک ئاشم من گرت تۆزێک باشم بەدوام بووم ماڵی ماوساکانیش ئاوا بێ زۆر ئاوکارم بوون برادەرەکانم یەکەم جار براکەم تۆزێک ئەگوت مەیکە و ئیلاکە بێ گوناغێ و ئیلاک گوتم نا بەس ماوەیەک دوایی گوتی ئافەرین ئەر بەڵێ کاک ئاوارە دەمەوێ بزانم بە قوڕسترین وەزن کە تا ئێستا بتوانی بەرزکەیتەوە بەکارت نابێت چەند بووە؟ بۆ وایە لە بیرم نایە یاری کەوتووە یاری وایە ئەتوانی 50 ئینیکی یاریە 20 کیلۆ یاریە من یاریە ئەتوانم 70 کیلۆ ئینکەم یاریە 10 کیلۆ بەبێ یاریگا ئەنگوت. هەموو یاریەکان دەکەی لەم هۆڵەدا تۆ؟ بەرێ هەموو یاریکانەکەم ئەنی بۆ نمونە ئەمرۆ یاری دەڤە و ژانمەیە بۆ بیانی یاری زنگ و درایسەمەیە تو بیانی یاری قاچ و قۆلمەیە. کاک ئاوارە دیارە ئێمە بەرنامەکەمان وردە وردە بەرەو کۆتایی ئەچێ قسەی کۆتایی تۆ چییە کاک ئاوارە چی هەیە لەسەر ئەو کەسانەی کە بەشێکی جەستەیان لەدەست داوە و لە ژیان بێ ئەمەل بوون؟ من بێتەگی زۆر سپاسی تۆ ئەکەم زۆر سپاسی کاک سامان ئەکەم لێخراوی کەمێندامان زۆر سپاس بۆ تەلەفیزیۆنە جوانەکەتان دایمە ئاوای لەکەر فەقیر بن من بۆ کەسانە ئەرێم نەنوخێن ناومێن مەبن ژیان بەدوامە بە یەکیش ژیان ناکەوێ من بیانەدەم وەرن بەناو جەماوەر وەرن بەناو کۆرمەنگە با کۆرمەنگە بنانانچێ خۆتان بە فەقیر دەرمەکەون دایمە سەربەرز بن دایمە غیرەتان هەبێ برێ من ئەتوانم ئەو ئیشە بکەم ئەتوانم ئەوە بکەم نەوکم لە ماڵ بکی و برێ بەخۆ من وام و وام ئەوە دەور نابینی وەرن بۆ ناو جەماوەر وەرن بۆ ناو گۆرمەنگە غیرەت پیاکەن ئەچیەکەن بیکەن بیر لە کەس مەگەنم بگرە بیر لە براش مەگەنم بیر لە دایک باوکی مەگەنم بەس ئاقلتان ئیش بکە بەرێ بۆ لەو ئیشە ئەنجامێنم بیکە جارێکە گەوی دووە گەوی ئەز جەرەکەی دۆ مش بەخوا بمیشە ئەز جەرەکەی خوای گەورە هیدایەت دەدەیە. بەڵێ بینەران دیارە ئەوەی بینیتان تواناکانی کاک ئاوارە بوو لە بەرنامەی دەتوانمدا کە لەگەڵ ئەوەی 80% جەستەی کار ناکات بەڵام ئەمە ژیان چۆکی پێدا نەداوە وای کردووە بە ئومێدەوە بۆ ژیان بڕوانێت و تواناکانی زیاتر بەرەوە پێش بەرێت تا دەتوانم لە شوێنێکی دیکە و لەگەڵ خاوەن پێداویستێکی تایبەتی دیکە و لەگەڵ بەهرەدارێکی دیکە دەبینەوە میوانی ماڵەکانتان هەمووتان بە خوای گەورە دەسپێرین خواتان لەگەڵ.